ئەمە ئێستا لە کتێبخانەی گشتی شاری بوونی لێرە لەگەڵ کەسایەتیکی کورد کاتوانە بەڵام یەک تەمەنە خزمەتەکات دانیشتوین فەرمون با پێکەوە بزانین ئەو کەسە چییە و لە چ بوارێکە ئیشەکات شەماڵ نەورۆڵی لە ساڵی 1996ەوە لە ئەڵمانیا نیشتەجێیە بەدرێژایی ئەو چەند ساڵی ڕابردوو لەگەڵ سەرقاڵەکانی خۆی بیری لەوە کردووەتەوە لە ڕێگەی نووسینی چیرۆکی مناڵانەوە زمانی پاراوی کوردی بۆنە کوردیەکان جانی هاوکاری و خۆشەویستی بگەیەنێتە دڵی مناڵانی کورد ئەگەر لە کوردستان پەرتووکی مناڵان بە زمانی کوردی گرنگ بێت ئەوە لە ئەوروپا ئێژگار گرنگترە لەبەرەوەی مناڵان لێرە لەبەردەم شەپۆلی گەورەی کلتوری ڕۆژاواییدان ئەگەر بە وریاییەوە مامەڵان لەگەڵدان نەکرێت زۆر بە ئاسانی ئەم نەوەیەمان لەدەست دەچێت هەتا ئێستا کە ساڵی 2024 ژمارەیان نۆ کتێب نۆ بەرهەمە بەڵێ بەڵێ یەکەمیان ئەوەی کە چاپکراوە بەداخەوە لە کوردستان بەردەستانە بوو بەس ئەمە هەر وەکو گەڕان بە دوای نێنیدا ئەمە کۆمەڵی وەرگێڕانی خۆی وەرگێڕانە یاخود بابەتی بەڵێ ئەم چیرۆکە وەکو لە بەرگەکە دیارە کۆمەڵی چیرۆکی وەرگێڕاوە لە زمانی ئەڵمانییەوە ئەمە لە ئەڵمانیاش هینە بڵێ ناوبانگی هەیە بە دڵنیایی ئەمە بەم شێوەیەنە چونکە من کە ئەمە کارێکی وەرگێڕان نییە بڵین لە وشەوە بۆ ئەو وشە بە وشە وەرگێڕوانە کە وابێ کە لەگەڵ دابوو نەریت کوردواری ئەمەیە بگونجێت ئەو چیرۆکانە بەلامەوە جێگای سەرنجن کە مناڵی کورد خۆشی لێ ببینێت سوودی لێ ببینێت پەیامێکی تیابێت هەر ئەوە نەبێ من چیرۆکی وجێڕمە و هیچ نەگەیەنێت کاک شەماڵ بەرهەمەکانی بەڕێزێ زادەی بیرکردنەوەی خۆتە چیرۆکیەکە لە خەیاڵی خۆتە دروستی ئەەکەی یاخۆت ئەو شتانەیە کە بیستوتە ئەیکی بە چیرۆک یان بەرهەمەکان و وەرگێڕانن هەمووتیایە زۆر بابەت هەیە کە من بۆ نمونە ئێستا ئەمان جژنێکی ئاینی بیا جژنی سەری ساڵ بێت بەلایەنەوە گرنگەوە ئەویان کردەوە کەرەستەیەک بۆ ئەدەی مناڵان من هاتم بیرم کردوتەوە هەر بە هەمان شێوەی ئەوان جژنی نەورۆز بۆ ئێمە گرنگە من بیرم کردوتەوە ئەتوانم لە ڕێی چیرۆکێکی مناڵانەوە خۆشیەک دروست کەم پەیامێک بگەێنم ئیتر ئەوە بێت یەکێک شتێکی لێونە بێت یەکێک کێشەیەکی ئەبێ دڵگرانیەکی ئەبێ لە ڕۆژی نەورۆزدا خۆشیەک دروست دەبێت هەروکو ئەوەی چۆن لەوان بەڵێ لە ئەنجامی خوێندنەوەکانی ئەم ئێرەم زۆر بیرۆکەی یادەوەری مناڵیم وای لێ کردم کە شتێک بنووسمەوە کە پێشتر وەکو چیرۆک لەلام ئەوە نەبووە کە ببێ بە چیرۆکێکی مناڵان بەڵام ئێستا پێگومان ئەوانەی کە خوێندمەوە شتێک لە لای من گەڵاڵاکەن کە ببووورەکە شەماڵ ئەمە لێرە لەناو ئەم هینانەیە لەناو ئەم پەرتوکانەیە وێنە بینین ئایا ئەم وێنانە چه یارمەتی تیا لە وێنە کێشانە لە هەڵبژاردنی ئەم وێنانەیە چۆن خۆم دەستی وێنە کێشانم نییە بەڵێ بڵێم ئەمانە هەمووی بە هاوکاری و یارمەتی خەڵکانی تر بووە هەر زۆر هەستیاریشە وێنەکاوە نییە چی دا هەڵەبژێری و جلوبەریان چۆن دێ چکە بۆی کە کاریگەری لەسەر سایکۆلۆژیای مناڵ دروست نەکات یان بە پێچەوانەوە ئەو پەیامانەی کە تۆ ئەتەوێت لە چیرۆکەکان ڕێک لە وێنەکانیشە هەمان ئەوە بێ پێچەوانەی بیرۆکەکەی تۆ نەبێت لە بەرهەمەکەیە بەڵێ بەڵێ لە کتێبی مناڵانە لایەنی هونەری ئەم وێنانە بەڵێ کۆڵەکەیەکی گرنگ پێگەهێنن چونکە زۆر جار تۆ ئەو تێکستی کە هەتا هەموو شتێکی تیاڕوون نەکراوەتەوە لە بەرامبەر یا وێنەیەک ئەتوانێت تەواوکەری نووسینەکە بێت چیرۆکێکی مناڵان مناڵ ناتوانێت لە مێشکی خۆیان هەموو شتێک وێنا بکات ئەو بۆ گەورە وایە ئێستا گەورەیەک کە ڕۆمانێک خوێنێتەوە حەز ناکات وێنەی تیابێت لەبەرەوەی هەموو ئەوانە لە مێشکە خۆی حەزەکە دروستیکات لە خەیاڵە دروستیکە کاک شەماڵ هەموو وێنە کێشەکە توانی وێنەکانی بۆ تۆ دروستکە نەخێر ئێستا بۆ نمونە ئەم ئەگەر سیر ئێرە بکەی یان بڵین ئەمەی تریان ئەمە کورتێ جێڕایە ئەمە هەژدە چیرۆکە وێنە کێشێک ئەتوانێت لەم بوارە ئیش بکات کە لە بواری چیرۆکی ئاژەڵ و جانداران بە گشتی ئاژەڵ و باڵندە ئەوانە
شار زایه به بل خیالی فراوان به بتوانه واب کات که اومن منالا که او چیروکه خینه تو کرسی لاپره قلب تو چون واب کات که او ماسی دلتنگ یا او بل چون واب کات که او ماسی دلتنگ یا او ماسی ترسی یا دلی خوشا زوج واگرینگ پرزان سری کن چن هستیار ام بابتا يعني ما سيغواني شادري كدل طنغا يكام بيچانه و طلي خوشا اما انا همي كاريغري يشغال غوري لس سايكولوجي منال هي مانياكا ك شمال شمال تگشتن لچيروغا كا بله تگشتن لچيروغا كا پيندي هر اوانه نيه تكست كب خنه تو اما چيروغا كب خنه بالكو وينكاش وينكا وانا منال كا كا كزاتر اما بگر بینیت ایرا و زحمت ایرا بله چرا که سر نزراچش تر ببم همنا که شمال من پیام آبی زور هیله که بی زور لیرا بو یکم لبروی که لیرا خاکی زور و سرقاله تو بشه کی زور ل کات کانی خود لگلوی که سرقالی بجانه ولی ملاشو داد نو با نوسیدی ام چرا کان آویک دو پیوندی کردن لگل کسی که وینه کې شکا نیګار کې شکا بو شوي کته اتوي رک لګل بیرو ککانی تو بیتو من زما گفتگو هله کو پیش پروګرام ک گفتگو کی خوتو او وینه کې شت نشانه بیان ټکس لنه وان تا نه او ګور کړو هتا او وینه نه د شو کته وستوته چکه تو رک پروپری بیرو ک کی خود وستوته وینه نه در چه و بیرو شلو کړو تو ما چ کاریګری له سر سایکولوژي من اړه بچیاله بوشوية داتناو أمبر همانا تا چن لأوروبا خيزاني كورت بيشوازيان ليا کردوا برسارك اوه يقصر سر وينا كان كم يال سر اوه كم چن كاريگري يعني بيشوازي كدني خيزانا كان لمبر همانا كبراستي لأوروبا زوزور گرينجا يعني من بيوموايا هر خيزاني جي كورت پیوست امبر همانی که شمالی لبده است عبیت هر خزانه چی کرد باشه لبرو ما من الان فری زمانی کردی بشه چی پر اوقات پاشانش فری بونکانی کرد اما خوانی چی بونه چین دواتریش لجاتی وی که فری کلتوری کانی تر بیه که باشه که اتوماتیکی خوی فری بیه ولی لیره گرینگا که امبر همانه لهمو مالکه ها بیه خزانه کانی کرد به من زنی و بده خواب من کسی تو آن اسرانیم که هر بار همیشه کمتر چو خراب گاه همو خزانه چکور ام کتاب آنها اگر برای او دیگه لگل باوی که ل آدمی آلمانیا هست ل آلمانیا با هزاران نانشانی کتاب هست با هم کنار جرجر کانی منال ل کردیا کتاب زوره رنگ به همو خزانه یا همو منالک دستی پرانه گد من پیم خوش هم کتبانه که من بر هم هنون بگابد همو خزانه چی کرد به منالی کرد ما بستم بلام اواش من لو باره نازم چی بکم یا چون اوا هولی اوا بم که شما براستی میدیا کاریگری که اجگار گوری هیا لاوی کوا امبر همه جوانانهی کسانی وکو برزی بگات اما وکو کانال زانیا تی وی زوزر یارمتی و هاوکاری برستکین حتی ابر همه جوانانه بگاتا خزانکانی کرد لأوروپا که شمال امبر همانه اگر خزانک لسویت لهولندا لبریتانیا داوی بکا یواتوان بوی بنیرن؟ بدل نیایی رنگ به همو امبر همانه که سال بردسته و که زانیال نشانی ویا امانه همو استا بردستانه به اوی که من بتوانم هر کسی دوائی که بوی بنیرم بلام کامل چند باله به دلنیای و هر چند لکردستان لزربی شهر و شهر چکا کن کتب خانه کنه هیا بلام که که شمال امان نرخکی زور گنجاوه یعنی نرخکی اجگار گنجاوه بشه او اندگران یک خیزانی بلا که والا من نتوانم بیکرم تخکانی شان زور گنجاوه نیا؟ بدل نیای لبروی من مبستی من لما خدمت کردنی زمانی کردی و منالانی کرده اگر نه هیچ کاتیک امانه لپشت لخیالی من او نبو که بازی گانی بسیر اوکی هر لدنیا شا جمعنی که کمن او آوانی که انو سنو لرگ کتیب و پاره چند دسته که
بله او هر اوانن که زور زور ناسراون اوانن که دبکان زور فروشی هيا که شمال نرخ کان یا گه زحمت پی مان بلی اچتا چنیک گرانت میان چنیکو هر زانت میان چنیکا بله من زور حز ناگم لو بعد وقسب کم بلام هر کتیبه کان بلام حس کم قسب کی بوئی کو خزانه انا استالین کا کم بچن خوزگا یعنی اما کتیبه چ اما یک چ تا 20 یورو نخیر ام کتیبانه بدو ایرونیو بلام او به هر جگه بیت به پوستکا چه دسر او کسی که او هیچ اوان تو برازن سری کن یعنی ام پیاو برازه ام همو هولو مارو بونه ام همو دیگر چشو رنگ و جوانیه بدو یورونیو والله اما رو کوی بلی ببلاش براکا یعنی اما بخور رایی حساب که ام کتبانا نرخکی وایا که من باورم وایا او کوی خور رایی بی که شمال اما خمخوری که گوریه بدل سوزی که گوریه منال زور سود لخنو عبینیت او جگل لوی که همو امچی رو کانی که هی و ام کتبانی که نسراون همیشه پیامیگ لپشت چی رو کانو هی بله. پیامی خوشویستی رزده گردن چاگه کردن هاو کاری یارمتی تگیشتن لبدورو برکی گرینگی هاو ریتی کتاب خانه خیزان دروی کتاب خانه منال لری چی رو کوا بحری که هی و بحری تیادره که کتاب پشتیوانی پیشخزنی او بهره اکات کتاب جانی من علا که رنگ او رنگ اکات هر او نبید خریچی یاری کردن بید هر او نبید خریچی او به سری تلفزیون بکات نخیر جانی نک هر من علا که گورش خوشا پر بید لچالاچی جور او جور زور خال های بز استاناتو هم بپلا او همی بسر او کم بلان به دنیای و خنوا یک چکل داشته هر باشه کن سوزو سپاس کن سپاس باو در فرقه کشمال